إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، صلوات الله وسلامه عليه وعلى آله وصحبه ومن دعا بدعوته واهتدى بهديه إلى يوم الدين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. بەڕێزان خۆشحاڵین لەوانەی 35 لە زنجیرەوانەکانی تەسکە بە خزمەتتان بگەم و بەمەبەستی ڕەزامەندی خوای گەورە و هیوادارم ئێوەی ئازیز سوود لێ وەربگرن ئینشاء الله. تاوەکو ئێستا سێ عیبادەتمان باس کردی کە وەکو خۆراکی بەسوودن و هەروها وەکو دەرمانی زۆر کاریگەرن لە بۆ دڵ، کە ئەویشیان یەکەمیان قورئانی پیرۆز بوو و هەروەها دووەمیان بەڕۆژی بوون، سێیەمیان ئینفاق و بەخشین لە پێناوی خوای گەورە. ئەوڕۆکە بە ئیزنی خوای گەورە ئەوڕۆ و هەروەها لەوانەی داهاتوو ئەگەر عومر باقی بی باس لە دەرمانێکی دیکە دەکەین کە ئەویش بریتیە لە زیکری خوای گەورە سبحانە وتعالی. دیارە زیکری خوای گەورە وەکو ناویان لێنا بە استراحة القلب، بەڕاستی ئەو دڵە ئارام دەگری بە زیکری خوای گەورە سبحانه وتعالی، وەکو خوای گەورە دەفەرمی الا بذکر الله تطمئن القلوب. لە سەرەتادا با بزانین کەمێک باس لە فەزڵ و گەورەی زیکری خوای گەورە بکەین و هەروها سری قوەتەکەی لە چێن دەرێدایە و هەروها بەرەکەتی مەفعول و کاریگەریەکەی بە چ شێوەیەکە. لە سەرەتادا یەکەم خاڵ کە باسی بکەین، دیارە زیکرکردنی خوای گەورە مەبەستە لە هەموو عیبادەتێک، کەواتە هەر عیبادەتێک کە خوای گەورە تەشریعی کردبی مەبەست تێیدا زیکری خوای گەورەیە و هەروەها ثەمەڕە و بەروبووم و با بڵێن ثەمەڕە و بەروبووم و کۆتایی زیکری عیبادەتەکانی خوای گەورە سبحانە وتعالی هەمووی بە زیکر کۆتایی پێدێ. لە سەرەتادا وەکو گۆتمان مەبەست لە عیبادەتەکان زیکرکردنی خوایە، هەروەکو لە سوڕەتی طه خوای گەورە سبحانە وتعالی بە نسبەت موسا دەفەرمی علیە الصلاة والسلام وأقم الصلاة لذکری، کەواتە نوێژەکانت بە چاکی ئەنجام بدە تاوەکو یاد و زیکری منی پێ بکەی. وە هەروەها دەربارەی بەڕۆژی بوون لە سوڕەتی البقرەدا خوای گەورە سبحانە وتعالی کاتێکەوە باس دەکاتن کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم و هەروەها لە ئایەتی پاشترێش شهر رمضان الذی انزل فیه القرآن لە کۆتایی دەست دەفەرمی ولتکملوا العدة ولتکبروا الله علی ما هداکم ولعلکم تشکرون. کەواتە کۆتایی بەڕۆژی بوون لە بۆ چییە؟ ولتکملوا العدة، عدە ئەوەی کەوا لە بۆتان داندرا ئەو چەند ڕۆژێک کە بەڕۆژی بن بەڕۆژی بن، ولتکبروا اللە علی ما هداکم تاوەکو خوای بە گەورە بزانن و بڵێن اللە اکبر و بە زیکر و بە فعل خوای بە گەورە بزانن، ولعلکم تشکرون تاوەکو شوکرانەبژێری ناز و نیعمەتەکانی خوای گەورە بکەن. کەواتە ولتکبروا اللە ولعلکم تشکرون عەینی ذیکرە. وە هەروەها لە دەربارەی حەج خوای گەورە سبحانە وتعالی لە سوڕەتی البقرەدا دەفەرمی واذکروا اللە فی ایام معدودات، کەواتە یاد و زیکری خوای گەورەی تێدا بکەن لە چەند ڕۆژێکی دیاری کراودا کە وەکو مەعلومە. وە هەروەها وەکو گۆتمان کە ثەمەرە و بەروبووم لە عیبادەتەکان وە هەروەها کۆتایی و نیهایەتی عیبادەتەکان هەر بە زیکرە. لەوانە هەر دەربارەی نوێژ لە سوڕەتی العنکبوت خوای گەورە سبحانە وتعالی دەفەرمی ان الصلاة تنهی عن الفحشاء والمنکر ولذکر اللە اکبر، کەواتە نوێژ بە تەئکید ئەگەر نوێژ ئەو نوێژە بی کە خوای گەورە دەیەوێ سبحانە وتعالی ئەو نوێژە دەبیتە مایەی ئەوەی کەوا ئەو بەندەیە بپارێزی لە هەموو گوناه و تاوانێکی گەورە، ئەوانەی کەوا فەحشاء زیاتر ئەو وەکو زانایان دەفەرموون ئەو گوناه و تاوانانەی کەوا متعلقە بە فەرج والعیاذ باللە وەکو زینا و ئەو مەسائیلانە، وە هەروەها هەموو مونکەرات و هەموو گوناه و تاوانێک بە شەرتێک ئەو نوێژە بی کە خوا دەیەوێ سبحانە وتعالی، ئەوجا دەفەرمی، بێجگە لەوەی کەوا نوێژ دەبیتە ڕێگری کەوا لەو گوناه و تاوانانە دەتپارێزی، ولذکر اللە اکبر، وە هەروەها ئەوەی کە تێیدایە لە یاد و زیکری خوای گەورە گەورەترە لەویش. کەواتە گەورەتر لەوەی کەوا بەدوور دێختەوە لە گوناه و تاوان، لەوەش گەورەتر ئەوەی کەوا زیکری خوای گەورەی تێدایە. و وەکو گۆتیشمان هەموو ئەو عیباداتانەی کەوا خوای گەورە تەشریعی کردی عەینی کۆتایی پێدێ بە ذکر، هەر لە بارەی نوێژ لە سوڕەتی النساء خوای گەورە دەفەرمی فاذا قضیتم الصلاة، ئەوە تەبعەن لە پاشی ئەوەی کەوا باس لە صلاة الخوف دەکا کەوا لە ساحەی مەعرەکەیە کاتێک کەوا موسولمانان بەرامبەر بە دوژمنان ڕاوەستاینە چۆنیەتی نوێژی با بڵێین کە پێی گوت صلاة الخوف ئەنجام دەدەن، ئەوجا دەفەرمێ فاذا قضیتم الصلاة فاذکروا اللە قیاما وقعودا وعلی جنوبکم، ئەوجا یادی خوای گەورە بکەن بە چ شێوەیەک، قیاما لە پێوە، لە دانیشتن، وعلی جنوبکم لەسەر تەنیشتتان، کەواتە بە هەموو شێوازەکان پێویستە زیکری خوای گەورە بکەن. دەربارەی نوێژی جومعە، پاش ئەوەی کەوا نوێژی جومعە تەواو دەبێت ئاینی خوای گەورە سبحانە وتعالی وەکو لە سوڕەتی الجمعە دا دەفەرمی فاذا قضیت الصلاة فانتشروا فی الارض وابتغوا من فضل الله واذکروا الله کثیرا لعلکم تفلحون. کاتێک کە نوێژی جومعە تەواو بوو عەینی بە هەمان شێوە ئەوجا پەرتەی بکەن و بڕۆن لە دوو ڕزقی خوای گەورە بگەڕێن لەسەر ڕووی زەوی ئەوجا دەفەرمی واذکروا اللە کثیرا زۆر یادی خوای گەورە بکەن بەڵکو ببیتە مایەی ئەوەی کەوا تفلحون سەرکەوتوو سەرفراز بن لە حەج عەینی خوای گەورە سبحانە وتعالی لە سورەتی البقرە دا دەفەرمی فاذا افضتم من عرفات فاذکروا اللە عند المشعر الحرام کاتێک کەوا لە ئیفاضەتان کرد واتە لە عەڕەفات هاتنە خوارێ عەینی تەبعەن ئەو شەوەی کەوا لە موزدەلیفە دەمینێنەوە لەوێن دەرێ عند المشعر الحرام دەفەرمی وەکو مەعلومە لە مەشاعیرەکانی حەج کە دەمینێنەوە المبیت بمزدلفە لەوێن دەرێ کە دەمینێنەوە ئەو شەوە لە بۆ سبەینێ جا دەفەرمی زیکری خوای گەورە بکەن فاذکروا الله عند المشعر الحرام و هەروەها لە کۆتایی حەجیشدا دەفەرمی فاذا قضیتم مناسککم فاذکروا اللە کذکرکم آباءکم او اشد ذکرا کاتێک کەوا مەناسکەکانی حەزتان هەمووی تەواو کرد ئەوجا دیسان یادی خوای گەورە بکەن هەر وەکو یادی باب و باپیرانتان دەکەن وە زیاتریش دیارە وەکو لە سەبەب نزولی ئەو ئایەتەیدا وەکو مفسرین کە باس دەکەن ئەوە بوو کە لە جاهلیەتیش تەبعەن ئەوان حەجیان هەر دەکرد لەبەرئەوەی لەسەر بە اعتبار لەسەر بەقایای دینی ئیبراهیم بوون علیە الصلوة والسلام، ئیتر حەج هەر هەبوو بەڵام بە چ شێوەیەک؟ پڕ بوو لە خورافیات لەبەرئەوەی لەسەر حەققەتی دینی ئیبراهیم نەمابوون تەنها بە ناو نەبی، ئەوە بوو کەوا حەجیان تەواو دەکرد ئەوجا دادەنیشتن فەخر و شانازیان بە باب و باپیرانیان دەکرد، بابی من ئەوهای کردێ باپیرم وای کردێ، ئیتر بەو شێوەیە خوای گەورە دەفەرمی لە جیاتی ئەوەی باس لە باب باپیرانتان بکەن بە فەخر و شانازیەوە نا زیکری خوای گەورە بکەن وەکو زیکری باب باپیرانتان بەڵکو زیاتریش وە هەروەها دیارە نەوەک هەر عیباداتەکەم بەڵکو ئەگەر ژیانی هەر یەک لە ئێمە بەو شێوەی کۆتایی بێ بە زیکری خوای گەورە سبحانه وتعالی ئەوە وەکو پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمی دخل الجنە وەکو لەو فەرموودەی کەوە معاذی کوڕی جەبەل دەگێڕیتەوە خوای لێ ڕازی بێ لە سونن ئەبی داود هاتیە دەفەرمی پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمی من کان آخر کلامه لا اله الا اللە دخل الجنە هەر کەسێک ئاخیر قسەی لا اله الا اللە بی ئەوا بە ئیزنی خوای گەورە دخل الجنە وە هەروها خاڵێکی دیکەش لەو خاڵانەی کەوا گەورەیی زیکرمان لە بۆ بەدیار دێخی ئەویش ئەوەیە امارە القلب الحی، کەواتە نیشانەی ئەوەی کەوا ئەو دڵە زیندیە چیە؟ بریتیە لە زیکر کردنی خوای گەورە سبحانە وتعالی. هەروەکو لە فەرموودەیەکەوە لە صحیح بوخاری دا هاتیە ئەبی موسی دەگێڕتەوە خوای لێ ڕازی بێ دەفەرمی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمی مثل الذی یذکر ربه والذی لا یذکر ربه مثل الحی والمیت سبحان اللە نموونەی ئەو کەسەی کەوا یادی خوای گەورە دەکا لەگەڵ ئەو کەسەی کە یادی خوای گەورە ناکا وەکو ئەوەیە کەسێک زیندی بی لەگەڵ کەسێکی مردی کەواتە زیندی و مردی چەندیان فەرقە فەرقی بەینی عارد و ئاسمانە لۆ ابن القیم ڕەحمەتی خوای وەکو لە الوابل الصیب دا دەگێڕتەوە دەفەرمی گوێم لە شەیخ الاسلام بوو ابن تەیمیە ڕەحمەتی خوای لێبی کە ئەویشیان دەیگۆ الذکر للقلب مثل الماء للسمک یادی خوای گەورە لە بۆ دڵ وەکو ئاوە لە بۆ ماسی، فکیف حال السمک اذا فارق الماء، حاڵی ماسی کو ئەگەر بێتو لە ئاو جیا بکرێتەوە دەمری وانیە؟ کەواتە دڵیش بە هەمان شێوە. وە هەروەها ابن القیم ڕەحمەتی خوای لێ بێ کاتێک کەوا باس لە نیشانەکانی دڵی زیندی دەکاتن کە شەش نیشانە باس دەکات لەو شەشەی سێی متعلقە بە زیکر کەواتە سێ نیشانە لە نیشانەکانی دڵ متعلقە بە زیکر کردن کەوا نیشانەی زیندیاتی ئەو دڵەیە یەکەمیان ان لا یفتر العبد عن ذکر ربه نیشانەی دڵی زیندی ئەوەیە کەوا ئەو ئەو دڵە یاخود ئەو بەندەیە. قەت دانەبڕێ لە زکری پەروەردگاری. وە خاڵی دووەم، اذا فاته ورده ورده وجد لفواته الما اعظم من تألم الحریص علی فوات ماله وفقده، کەسێک زۆر حەریس بی لەسەر ماڵ و منداڵی ئەگەر بێتو ئەو ماڵەی لە دەستی بڕوا چەند چەند ئەسەفی لۆ دەکێشی، ئەو کەسەش کەوا دڵی زندیە ئەگەر بێتو ئەو ویردەی کە ڕۆژانە هەیتی دەیکا ئەوجا ئەوهەندە جوزئەیە لە قورئانی پیرۆز دەیخینی ئەوەندە تەهلیل و تەسبیح و ئەو ذیکرە مەشروعانەیە کەوا لە پێغەمبەر صلی اللە علیە وسلم واریدە کەوا هەر یەک لە ئێمە حەق حەتمەن دەبی شتێکی هەبیتن دەڵێ ئەگەر بێتو ڕۆژێک ئەو ویردەی لە دەست بچی ئەوا زۆر زۆر زیاتر خەفەتبار ترە لەو کەسەی کەوا زۆر حەڕیسە لەسەر ماڵی و ماڵەکەی لێ بوویتە زەرەر. وە هەروەها نیشانەی سێیەم دەفەرمی، وانه اذا دخل فی الصلاة ذهب عنه همه وغمه بالدنیا واشتد علیه خروجه منها. ئەوە نوێژ چی تێدایە، ولذکر اللە اکبر. ئەوجا دەڵێتن ئەو کەسە نیشانەی ئەوەی کەوا دڵی زندیە کاتێک کە دەستە ناو نوێژەکەی ئەوەی هەم و خەمی متعلقە بە دونیا هەر هەمووی دەڕوا هەر هەمووی دەڕوا وە هەروەها زۆری پێ ناخۆشە لە نوێژەکەی تەواوی بێتە دەرێ بە عەکسی ئەو کەسەی کەوا بەڕاستی دڵی نەخۆشە خوا خوایەتی سبحان اللە لە نوێژەکەی تەواو بی ئەوەی کە مشکلە و ئەوەی کە شتی دنیا لە بیریشی چۆ لەناو نوێژە بە بیری دێتەوە سبحان اللە بە عەکسەوە. بەڵێ لە خاڵێکی دیکە دەفەرمی نسیان الذکر هلاک بەڕاستی لەبیرکردنی زیکری خوای گەورە ئەسڵەن مایەی لەناوچوونە. لە سنن لە سنن ئەبی داود هاتیە ئەبانی کوڕی عوثمان ڕەحمەتی خوای لێ بی دەفەرمی جۆم لە عوثمانی کوڕی عەفان بوو خوای لێ ڕازی بی کە ئەویش لە پێغەمبەر دەگێڕتەوە صلی اللە علیە وسلم کە دەفەرمی هەر کەسێک من قال بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم هەر کەسێک ئەو ذکرە بکاتن بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بەناوی ئەو خوای سبحانه وتعالى کەوا هیچ شتێک لە ئارد و لە ئاسمان زەرەر نابینی لەگەڵ ناوی خوای گەورە هەر ئەو خوایەش بیسەرە وە هەروەها زانایە هەر کەسێک سێ جاران وا بڵێتن ئەگەر بە ڕۆژ وا بڵێتن لم تصبه فجأة بلاء یاخود بە شەو وا بڵێ لم تصبه فجأة بلاء حتى یصبح تووشی بەڵایەکی فوجائی نابی هەتا سبەینێی دەکاتەوە وە هەر کەسەکیش وە هەر کەسەکیش بە سبەینێوە بڵێ تووشی بەڵایەکی فوجائی نابی هەتا شەو دەکاتەوە. ئەوجا دەفەرمی، ئەبانی کوڕی عوثمان کە ئەو فەرموودەی دەگێڕاوە کە دەکا سەنەدی سێیەم لە دوای پێغەمبەر صلی اللە علیە وسلم لەبەرئەوەی ئەو لە عوثمانی گوێ لێبوو عوثمانیش لە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمی ئەبان کاتێک ئەوەی دەگێڕاوە قەدەری خوای گەورە تووشی نەخۆشێک کە پێی دەگوترێت الفالج الفالج خیندمەوە دەربارەی الفالج ئەوهای وەسف دەکا یانی شەبیهە بە ئەو نەخۆشیانەی ئێستا کە تووشی شەلەلی نیسفی دەبی ئەوجا لە نەتیجەی جەڵتەیە یاخود هەر شتەکی دیکە بە هەر حاڵ دەفەرمی ئەبان لە ڕۆژێک لە ڕۆژان قەدەری خوای گەورە تووشی ئەو حاڵەتە بوو دەڵێ ئەو کابرای کە جۆی لە ئەبان بوو بوو ئەو فەرموودەی پێغەمبەری دەگێڕاوە صلی اللە علیه وسلم دیارە سەردانی کردێ و تەماشای دەکا دەڵێ کە تەماشای دەکا ئەبان تێدەگا مەبەستی چییە وەکانما دێت و نەتدەگۆت ئەگەر کەسێک ڕۆژێ سێ جاران ئەو دوعایەی بکاتن ئەوا توشی بەلاشی فوجائی نابێت لۆ هات لێ بەسەر هات بەخۆت دەڵێ ئەبانیش تێگەیشت یعنی نەزەراتی وی تێگەیشت دەڵێ فەرمووی ما لك تنظر الی لەبەر چی وا تەماشام دەکەی واللهی ئەمن درۆم نەکردێ لەسەر عوسمان خوای لێ ڕازی بی و عوسمانیش درۆی نەکردێ لەسەر پێغەمبەر صلی الله علیه وسلم ڕاستە ئەوەی گۆتیتم بەڵام ئەو ڕۆژەی کەوا ئەو بەلایەم بەسەردا هات توشی حاڵەتێکی توڕەیی بووم قەدەری خوای گەورە ئەسڵەن لەبیرم چوو ئەو زکرەی بکەم لەبیرم چوو ئەو زکرەی بکەم وە دیارە قەدەری خواشە کە لەبیری چوو ئەو زکرەی بکە تاوەکو قەدەری خوای گەورە لەسەری جاری بیتن بۆی کەوا توشی ئەو بەلا موسیبەتە بێ وەکو ئیبتلایەک کەواتە مەبەستم یانی لە سیقە بە فەرموودەی پێغەمبەر صلی اللە علیە و سلم چەند مهیمە یانی ئەبانی کوڕی عوثمان چەند بە سیقەوە دەڵێ دەڵێ من هەتا ئەو دوعایەم کرد هیچم لێ نەهات بەڵام ئەو ڕۆژەی کەوا توڕە بووم لەبیرم چۆوە ئەوجا قەدەری خوای گەورە ئەو بەلا و موسیبەتەم بەسەر هات. و دەفەرمی هەتاوەکو نەک هەر لە دنیایا بەڕاستی ئەوەی کەوا زکری خوای گەورە نەکا بەڕاستی ئەو کەسە توشی هیلاکەت دێ ئەسڵەن ئەو کەسەی کەوا ئەهلی بەهەشتیشە و دەچیتە ناو بەهەشتیش هیچ شتێک نییە خەفەتی لێ بخوا ئیلا ئەوە نەبی کەوا سەعاتێک لە دنیا لەسەریدا ڕەت بووە بەبێ زکری خوای گەورە هەروەکو لەو فەرموودەی کەوا لە موعجەمی کەبیری تەبەرانی هاتیە حەدسەکەش صەحیحە معاذی کوڕی جەبەل دەگێڕێت خوای لێ ڕازی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرمی ليس يتحسر أهل الجنة إلا على ساعة مرت بهم لم يذكروا الله فيها. سبحان اللە یان لەسەر هیچ شتێک حەسرەت ناکێشن ئەهلی بەهەشت ئیلا لەسەر ئەو سەعاتەی کە سەعات بە مستەڵەحی قورئان و سوننە کەمترین کاتە ئیلا لەسەر ئەو لەحەزاتانەی لە ژیانن کە بەبێ زیکری خوای گەورە ڕەت بووە لەسەریان. ئەجا دیارە یانی ئەهلی بەهەشتیش یەک لەو خۆشیانەی کە پێیان دەدرێ لە بەهەشت چییە؟ وەکو پێغەمبەر صلی اللە علیە و سلم دەفەرمیتن لە لەو حەدیسێکەوە ئیمامی موسلیم و ئەبو داود ڕوایەتیان کردە دەفەرمی یلهمون التسبیح والتحمید کما تلهمون النفس سبحان اللە یان لەوێن دەرێ خوای گەورە ئیلهامیان دەکا نەک وەکو تەکلیفێک بەڵکو وەکو ئیلهامێک بە بەردەوامی ئەوان تەسبیح و تەحمیدی خوای گەورە دەکەن هەر وەکو ئێستا ئەمە بە ئیلهام خوای گەورە نەفەسی پێمان بەخشیە هیچ کەسێک بە نەفەس دانەوە یاخود بە نەفەس وەرگرتن هیلاک دەبی؟ هیلاک نابی لەبەر ئەوە ئیلهامێکە خوای گەورە پێمانی بەخشیە لە بەهەشتیش هەر وەکو لێرەدا نەفەسمان پێ بەخشرێ لەوێندەر تەحمید و تەسبیحمان پێ دەبەخشرێ خوای گەورە لەوانمان حساب کە ان شاء اللە. لە خاڵێکی دیکە بەڕاستی زیکر کردنی خوای گەورە سبحانە وتعالی دژوارترین سەنگەرە لە بۆ شەیتان بە نیسبەت ئەو ئینسانەی کە دەیەوێتن هەڵی خەڵەتێنێ و یاخود تووشی غەفلەتی بکا. لە فەرموودەیەکەوە ئیمام ترمذی ڕوایەت کرد لە سونەنەکەی حارثی ئەشعەری دەگێرتەوە لە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەفەرمی ان الله امر یحیی بن زکریا بخمس کلمات ان یعمل بها ویأمر بنی اسرائیل ان یعملوا بها. دەفەرمی، خوای گەورە فەرمانی بە یەحیای کوڕی زەکەریا کرد، خوای گەورە لە یەحیا و زەکەریا سڵاو سەلامی خوایان لەسەر بی، دەفەرمی، خوای گەورە فەرمانی بە یەحیا کرد بە پێنج کەلیمە، بە پێنج فەرمان، فەرمانی پێ کرد بە خۆشی ئەنجامی بدا و هەروەها فەرمان بە بەنی ئیسرائیلیش بدا کەوا کاری پێ بکەن، ئەویش پێنج شتەکە یەک لەوانە ئەوە بوو، آمرکم ان تذکروا اللە، فەرمانتان پێ دەکەم کەوا یادی خوای گەورە بکەن، کەوا خوای گەورە فەرمانی پێ کردیە، فان مثل ذلک کمثل رجل خرج العدو فی اثره سراعا، کەواتە نمونەی ئەو کەسەی کەوا زکری خوای گەورە دەکا وەکو نمونەی ئەو کەسەیە کەوا کەسێک دوژمنێک زۆر بە پەلە لە دوای بیتن بیەوێ بیگریتن، حتی اذا اتی علی حصن حصین فاحرز نفسه منهم، ئەو کەسەش کەوا دوژمنێک بە دوایدا دەڕوات تاوەکو بیگری، ئەو کەسە هەڵدێ لە دەست دوژمنەکەی هەتاوەکو دەچتە ناو قەڵایەکی زۆر عاسێ، قەڵایەکەوە زۆر قایم بیتن، دەچیتن لەوێندەرێ خۆی نەجات دەدا لە دەست دوژمنەکەی، دەفەرمی کذلک العبد لا یحرز نفسه من الشیطان الا بذکر اللە سبحان اللە. بە هەمان شێوە ئینسانیش خۆی ناپارێزی لە شەیتان، کە دوژمنیتی بە شاهێدی خوای گەورە دوژمنیتی، دەفەرمی خۆی ناپارێزی لە شەیتان ئیلا بەو قەڵایە نەبیتن کەوا قەڵایەکی زۆر قایمە ئەویش بچتە ناو زیکری خوای گەورە سبحانە وتعالی. ابی الجوزاء دەڵێتن والذی نفسی بیده ان الشیطان لیلزم بالقلب حتی ما یستطیع صاحبه ذکر اللە سوێند دەخوا بە بە زاتی خوای گەورە ئەو خوای کەوا نەفسی وی بەدەستە دەفەرمی شەیتان دێتن یلزم بالقلب واتە بە دڵەکەی بەندە وە دەنووسێتن هەتاوەکو بە هیچ شێوەیەک ئەو بەندەیە زیکری خوای گەورە نەکا إلا ئەوجا دەفەرمن ألا ترونهم في المجالس يأتي على أحدهم عامة يومه لا يذكر الله إلا حالفا دەی تەمەشاکە یعنی مەجالیسی ئەهلی غەفلەت و ئەهلی دونیا کە تەماشا دەکەی دانیشتینە بە هیچ شێوەیەک ناوی خوای گەورە بەسەر زمانی دانایە مەگەر سوێندێک بخوا مەگەر سوێندێک بخواتن ئەوجا دەفەرمیتن والذی نفس ابی الجوزاء بیدی ما له فی القلب طرد الا قول لا اله الا الله قەسەم بەو خوایە نەفسی منی بەدەستەوە هیچ شتێک نییە بتوانین شەیتان دەربکا لەوەی کەوا ئەوها بە دڵ وەنووسایە الا قول لا اله الا الله. جا ئەو ئایەتەی خیندەوە وإذا ذکرت ربک فی القرآن وحده ولوا علی ادبارهم نفورا سورەتی الاسراء دیارە کە خوای گەورە سبحانە وتعالی دەفەرمی کاتێک کەوا یادی پەروەردگارت دەکەی لە قورئانی پیرۆز ولوا علی ادبارهم نفورا یەکسەر دوژمنانی خوا لە ئینس و لە جن ولوا علی ادبارهم کەواتە پشت تێدەکەن و هەڵدێن دوور دەکەونەوە لەو جێگای کەوا یادی خوای گەورە بە تایبەتی قورئانی پیرۆز تێدا دەخیندرێ. لەو ئایەتەش خوای گەورە سبحانە وتعالی وەکو لە سورەتی الزخرف دا دەفەرمی ومن یعش عن ذکر الرحمن نقیض له شیطانا فهو له قرین دەفەرمیتن ومن یعش عن ذکر الرحمن ومن یعش واتە هەر کەسێک بێ ئاگا بی لە زکری پەروەردگار بە تایبەتی لە قورئانی پیرۆز وەکو زانایان دەفەرموون کە بەڕاستی ذکر الرحمن بەڕاستی ڕەحمانیەتی خوای گەورە بە دەرەجە یەک لە قورئانی پیرۆز بەدی دەکرێتن هەر کەسێک بێ ئاگابی لە قورئانی پیرۆز خوای گەورە دەفەرموێ نقیض له شیطانا نقیض واتە نهیئ شەیتانێکی لە بۆ تەهیئە و ئامادە دەکەین. کەوا دەبیتە قەرین لەگەڵی، لەگەڵی دەبەسترێتەوە سبحان اللە. کەواتە ئەو شەیتانە تەبعەن لەگەڵ هەر کەسێک ببەسترێتەوە بەرەو چێن دەرێ دەبا؟ حەتمەن بەرەو ئەهوا و ئارەزوو هەتا دەگەینتە جەهەنەم ڕای ناگری. جا لێرەدا باشە عقوبەی چیە ئەو شەیتانە لەگەڵی بووە قەرین؟ عقوبەی ئەوەیە کە ئەو کەسە ومن یعش عن ذکر الرحمن بێ ئاگا بووە لە زیکری خوای گەورە نەتیجەکەی ئەوە بوو کەوا ئەو شەیتانە بووە قەرینی. باشە خوای گەورە کوو موسەلەتی دەکا لەسەری؟ دەفەرمی موسەلەت کردنی ئەو شەیتانە لەسەر ئەو بەندەیە لە لایەنی خوای گەورە سبحانە وتعالی بەو شێوەیە لەبەر ان الله لا یامر بالفحشاء سبحانه وتعالی بەڵام بەو شێوەیە کاتێک کەوا ئەو کەسە دوور دەکەوتەوە لە زیکری خوای گەورە کەواتە خوای گەورەش تەوفیقی خۆی لێی بە دوور دێختەوە کاتێش خوای گەورە تەوفیق خۆی لێ بە دوور یەخستەوە دەبیتە ئولعوبەیەک لە دەستی شەیتان و لەسەری مسەڵەت دەبی لێ وەکو خوای گەورە لە سوڕەتی النور کاتێکەوە باس لەو حەقەتە دەکا یا ایها الذین آمنوا لا تتبعوا خطوات الشیطان ومن یتبع خطوات الشیطان فانه یامر بالفحشاء والمنکر ولولا فضل الله علیکم ورحمته ما زکا منکم من احد ابدا ولکن الله یزکی من یشاء. کەواتە لێرە بە تەواتی بە دیار دەکەوی کەواتە ئەگەر فەزڵ و ڕەحمەتی خوای گەورە نەبی هیچ کەسێک لەنگۆ تەزکیە نابی و پاک نابیتەوە لەوەی کەواش دوور بکەوتەوە لە شەیتان بەڵام خوای گەورەیە کەسانێک لەنگۆ تەزکیە دەکا. خوای گەورەیە ئەنگۆ پاک دەکاتەوە بە دوورتان دێختەوە لە شەیتان بەڵام بە چ ئەمە ئەو تەوفیقەی خوای گەورە لە خۆمان سەحب دەکەینەوە کاتێک کەوا بێ ئاگا دەبین لە زیکری خوای گەورە سبحانە وتعالی ئیتر خوای گەورەش کاتێک کە ئەو تەوفیقەی لێمان سەحب کردەوە وەکو وتمان شەیتان مسەڵەت دەبی لەسەرمان و لەگەڵمان دەبیتە قەرین خوا پەنامان بدا. و دیارە لە خاڵێک کەشکەوە هەر لە فەزلی زکر وەکو زانایان باسی دەکەن بەڕاستی ذیکری خوای گەورە مذیب القسوە الفعال بەڕاستی ئەو دڵەی کەوا ڕەقە بە چ دەتاوێتەوە بە چ دەرمانێک کەوا زۆر کاریگەرە لەوەی کەوا ئەو دڵە ڕەقەی بتاوێنیتەوە و نەرمی بکاتەوە ئەویش ذیکری خوایە وەکو کەسێک هات لە حەسەنی بەسری پرسی یا ابا سعید اشکو الیک قسوە قلبی شەکایەتی ئەوەت لەلا دەکەم کەوا دڵەکەم زۆر ڕەقە بە چ نەرمی بکەمەوە دەفەرمی حەسەن بەسری فەرمووی اذبه بالذکر بیتاوێنەوە بە زیکری خوای گەورە سبحانه وتعالی. ئیتر لە با بڵێن لە ڕووداوێک کە دەگێڕنەوە لە ئوم الدەردا خوا لێ ڕازی بی کە مەعلومە یەکە لە سەحابیەکان کەوا دیارە تەمەنی درێژ بووە لۆیە پیاوانێک لە تابعین دێنە خزمەتی کاتێک کەوا ئەویان تەمەنی درێژە و سەحابیە مایتەوە دەفەرمی عەونی کوڕی عەبدوڵڵا ڕەحمەتی خوای لێ بی دەفەرمی كنا نأتی أم الدرداء فنذکر الله عندها دەچووینە لای ئوم الدرداء یادی خوای گەورەمان دەکرد یادی خوای گەورەمان دەکرد ئیتر بە ئەنواعی یادکردنی خوای گەورە باس لە ئایەتەکانی باس لە ئەحکامەکانی ئەو هەموو یادکردنی خوای گەورەیە مەجالیسی ذیکرە دەفەرمی دەچووینە لای و لەوێندەرێ یادی خوای گەورەمان دەکرد قال فاتکأت ذات یوم ئیختیار بووە ڕۆژێکیان دیتمان پالی داوە پالی داوە دەڵێ فقیل لها ئەوانەی کە لەوێ بوون پێیان گۆ لعلنا ان نکون قد امللناک یا ام الدرداء لەوانەیە وەڕەزمان کردی یا ام الدرداء ئەوەندە لەلای تو دادەنیشین دەفەرمی ئەویش فجلست هەستاوە و فەرمووی ازعمتم انکم قد امللتمونی وا تێدەگەن ئەنگۆ ئەمنتان وەڕەز کردیە قد طلبت العبادة بكل شيء فما وجدت شيئا اشفی لصدری ولا احری ان ادرک ما ارید من مجالسة اهل الذکر لە هەموو عیباداتەکان داوای ئەوەم کرد کەوا شیفا لە بۆ ناو دڵم بێ و دڵم پێ خۆش بی و دڵم پێ موتمەئین بی وەکو خوای گەورە سبحانە وتعالی باس لە دڵی ئیمانداران دەکا لە هیچ شتێک بەو شێوەی نەمدیتەوە لەوەی زیاتر کەوا موجالەسە بکەم و دانیشتنم لەگەڵ کەسانێک بی کە ئەهلی ذکر بیتن خوای گەورە لەوانمان حساب کە ان شاء اللە. باش ئەو ذکرەی خوای گەورە سبحانە وتعالی کەوا دەیکەین بە چ شێوەیەک بی تاوەکو کاریگەری زۆر بی لەسەر دڵ و دەروونمان هەتاکو ئێستا ئەوە بریتی بوون لە فەزڵ و گەورەیی ذکر. یەکەم شت تەنویع، هەوڵ بدەین تەنویع لە ذکرەکانمان بکەن لەبەرئەوەی بەڕاستی تەبیعەتی نەفسی ئینسان ئەوەیە کەوا تووشی مەلەل دێ، مەلەل ئیلا لە بەهەشت لە بەهەشتدا نییە لەبەرئەوەی خوای گەورە بە بەردەوامی ناز و نیعمەتەکان زیاد دەکا لەسەریان. بەڵام لە دونیادا ئینسان تووشی مەلەل دێ لۆیە ئەگەر هەر شتێک دەڵێ وەکو هەنجینی شیرن بی بە بەردەوامی بەس ئەو بخواتن لێی وەڕەز دەبی کەواتە زکریش پێویست بە تەنویع هەیە دیارە لە فەزڵی خوای گەورەش ئەنواعی ذکر هەیە خوای گەورە پێمانی بەخشیە ابن القیم ڕەحمەتی خوای لە جلاء الافهامدا دەڵێتن دەربارەی ذکر باس لە ئەنواعەکانی دەکات دەڵێ لەوانە ذکره بأسمائه وصفاته والثناء عليه بها. ذکر کردنی خوای گەورە بە ئەسما و بە صفاتەکانی، ناوەکانی مەعلومە لە قورئان و لە سوننە وانیە؟ یانی مەعلومە کە ئەسما و صفاتی خوای گەورە تەوقیفیە، واتە تقف عند حد النص، یانی لە خۆمانەوە ناکرێ ناوێک لە ناوەکە ناوێک لە خوا بنێین والعیاذ باللە نا، ئەو ناوانەی کە خوا بە خۆی لە خۆی نایە سبحانە وتعالی لە قورئانی پیرۆز، ئەوەی کەوا لەسەر زمانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە حەدیث صحیح لۆمان هاتیە، دەتوانی بەوەی وللە الاسماء الحسنی فادعوه بها بەو ناوانە ناکرێ بە هەر ناوێکەوە بە خۆمان جوێمان لێ بۆ یاخود بە خەیاڵماندا دێ. ئیتر یادکردنی خوای گەورە بە ئەسما و صیفاتەکانی. دوو، تسبیحه و تحمیده و تهلیله و تکبیره و تمجیده دیارە یەعنی هەموو بە سبحان اللە کردن و الحمد للە اللە اکبر و لا اله الا اللە بە هەموو شێوازەکانی وەکو پێیان صلی اللە فێری کردینە. خاڵی سێیەم، ذکره بأحکامه وأوامره ونواهیه یادکردنی خوای گەورە سبحانە وتعالی بە یادکردنی بە باسکردنی ئەحکامەکانی خوای گەورە بە باسکردنی فەرمانەکانی خوای گەورە بە باسکردنی قەدەغەکراوەکانی خوای گەورە تاوەکو خۆمان لێ بپارێزین یعنی وەکو ئەو مەجلیسەمان ان شاء الله تعالی ئەجا وەکو دەڵێتن وهو ذکر العالم بەڕاستی ئەوە زیکری عالیمانە مەجالیسی زیکر کەوا باس لە فێربوون و شارەزابوون لە دینی خوای گەورە دەفەرمێ وە زیکری عالیمانە هەروەکو لە حلیە الاولیاء دەگێڕێتەوە دەڵێ ئەبو هەزان ئەبو هەزان دەڵێ بە عەتائم گۆ ما مجلس الذکر مجلس الذکر چییە؟ دەڵێ گۆتی مجلس الحلال والحرام وكيف تصلي وكيف تصوم وكيف تنكح وكيف تطلق وتبيع وتشتري ئەوە مەجلسی ذیکرە باسکردنی ئەحکامەکانی خوای گەورە کوو نوێژ فێر دەبی بە چ شێوەیەک بە ڕۆژی دەبی بە چ شێوەیەک ژن دەینی کوو تەڵاق دەدەی الی آخری کەواتە شارەزا بوون لە دینی خوای گەورە ئەوە بەڕاستی مەجلیسی ذیکرە ئەوجا دەڵێ ومن افضل ذکره ذکره بکلامه باشترین زکر کردن لە بۆ ئەوەی کەوا بەندە زکری خوای گەورە پێ بکا ذکره بکلامه کەواتە یاد کردنی خوای گەورە بە کەلامەکەی بە قورئانی پیرۆز بەڕاستی باشترین زکرە لۆیە خوای گەورە دەفەرمێ ومن اعرض عن ذکری فان له معیشة ضنکا ونحشره یوم القیامة اعمی کەواتە بەو شێوەیە وهەروەها دەشفەرموێ الذین آمنوا وتطمئن قلوبهم بذکر اللە مەعلومە یەکەم شت لە زکری خوای گەورە چیە؟ قورئانی پیرۆزە کە بەڕاستی کەسێک کە دەیەوێ دڵی ئارام بگری ئیلا لە لە خلالی قورئانی پیرۆز با بچی لەوێ بگەڕێتن لەوێندەرێ دڵ ئارامی دەبینیتەوە و لە خاڵێکی دیکە کە تاوەکو کەواتە کە دەڵێن یەکەم خاڵ تەنویع هەوڵ بدەیت تەنویع بکەیت لە بەینی ذیکرەکان یەعنی بەرنامەت لە شەو و ڕۆژدا بەو شێوەی بیتن کەوا یەک ذیکر نەکەی ئەنواعی ذیکر بکەی وەکو وتمان بە ئەسماء و بە صیفاتەکانی ذیکر بکەی وەختێک لە وەختەکان بەس تەهلیل و تەسبیح و تەحمید بکەی زۆربەی وەختەکان بە قورئانی پیرۆز بی حەلەقاتی ذیکر و دەرس و دیراسەی قورئانی پیرۆز و هەروەها شارەزابوون لە دینی خوای گەورە ئیتر بەو شێوەیە تاوەکو نەفس تووشی مەلەل نەیە. خاڵی دووەم لە ئەو خاڵانەی کە تاوەکو زیکری خوای گەورە کاریگەرتر بی لەسەر دڵ و دەروونمان الذکر الکثیر بەڕاستی زیکری خوای گەورە پێویستە زۆر بی یانی بە مقدارێکی کەم واز نەینی مقداری کەم ئەو کاریگەریەی نابیتن بەڵکو پێویستی بە جروعاتی زۆر هەیە ئەو دڵت لێ تەماشا دەکەی لە قورئانی پیرۆز هەر عیبادەتێک وە هەروە لە سوننەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەر عیبادەتێک کەوا خوای گەورە تەشریعی کردبی حەدێک و سنوورێکی لۆ دانایە فەقەت ئەوەی کەوا حەد و سنووری نییە و کاتی دیارکراوی نییە ذیکرە لە هەموو کاتێکە و بە هەموو میقدارێک هەرچەندی بە خەیاڵتدا دێ زیاتریش تەماشا دەکەی کە خوای گەورە باسی نوێژ دەکا و دەفەرمێ لە پاش نوێژ فاذا قضیتم الصلاة فاذکروا اللە قیاما وقعودا وعلی جنوبکم وەنیە بە هەموو شێوەیەک لە پێوەی کەواتە دەڕۆی لە دانیشتنی و هەروەها لەسەر لاتەنیشتی بە هەموو شێوەیەک پێویستە هەوڵ بدەی زیکری خوای گەورە بکەی وە خوای گەورە عوزری نەدایتە هیچ کەسێک کەوا وازی لێ بینی وەکو ابن عباس خوای گەورە لە خۆی لە بابی ڕازی بێت دەربارەی ئەو ئایەتەی کەوا تازە خینمان دەفەرمی فاذکروا اللە قیاما وقعودا وعلی جنوب یعنی کو دەفەرمی ئەی باللیل والنهار بە شەو بە ڕۆژ فی البر والبحر لە وشکانی بوون لە ناو بەحر بوون والسفر والحضر لە سەفەر بوون یان لە وڵاتی خۆتان بوون والغنی والفقر لە کاتی دەوڵەمەندی و لە کاتی فەقیری، والمرض والصحە والسر والعلانیە، لە نەخۆشی، لە لەشساغی، لە نهێنی، بە ئاشکرا، کەواتە بە هەموو شێوەیەک، علی کل احوالکم. جا وەکو دەڵێ لسان الحال، لسان حاڵی ئەو فەرمانەی خوای گەورە سبحانە وتعالی ئەوهایە، من صبر علی کثرة ذکرنا وصل الی لذة قربنا، هەر کەسێک سەبر بگری. لەسەر ئەوەی کەوا زۆر یادی خوای گەورە بکا ئەوا دەگاتە ئەوەی کەوا لەزەت ببینی لە نزیک بوونەوەی لە خوای گەورە سبحانە وتعالی. خوای گەورە پێمان ببەخشی ان شاء اللە. وەسیەتی ئەبی موسلیمی خەولانی کاتێک کەوا کەسێک دێتە لای پێی دەڵێ اوصنی یا ابا مسلم وەسیەتم کە و ئامۆژگاریم بکە دەڵێتن اذکروا اللە تحت کل شجرة وحجر یادی خوای گەورە بکە لە ژێر هەر دارێک بووی لە ژێر هەر بەردێک بووی یادی خوای گەورە بکە قال زدنی هێشتا قال اذکر اللە حتی یحسبک الناس من ذکر اللە مجنون هەندە زکری خوای گەورە بکە تاوەکو خەڵک وا تێدەگەنە تو شێتی یانی کو بە بەردەوامی ئەتو زمانت پاراو بی و لێوت بجولێ بە زکری خوای گەورە سبحان هەتا خەڵک وا تێدەگات شێتن ئەوجا لە خۆی دەگێڕنەوە دەڵێن ئەبو موسلیم بە خۆی وابوو سبحان اللە فرآه رجل بەو شێوەی دیتی یانی بە بەردەوامی دیارە هەر لێوی دەجولاوە نەشی دەناسی ئەوە چیە دەڵێ امجنون صاحبکم هذا لە خەڵکی دەپرسی ئەوە چیە ئەو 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 نەفەرەی گۆ دەلێی شێتە دەڵێ ئەو جۆی لێ بوو ئەبو موسلیم ئاوڕی لێدا فەرمی لیس هذا بالجنون یا ابن اخی واللهی برازای خۆم ئەوە ئەوە شێتی نیە یا تۆ ئەمنی دەبینی ولکن هذا دواء الجنون بەڵکو ئەوە دەرمانی شێتیە. محمدی کوڕی کەعبی قوڕدی دەڵێ، لو رخص لأحد فی ترک الذکر، ئەگەر خوای گەورە ڕوخسەتی بدابا لە بۆ کەسێک کەوا زیکری خوای گەورە نەکا، لرخص لزکریا علیه السلام، خوای گەورە ڕوخسەتی زەکەریای دا لە کاتێک کەوا پێی فەرموو، آیتک الا تکلم الناس ثلاثة ایام الا رمزا، لەو کاتێک کەوا خوای گەورە تەبعەن مندالێ پێ دەبەخشی، ئیتر داوا دەکا خوایە تەبعەن بەخۆی ئیختیارە خێزانەکەی ئیختیارە و نەزۆکە خوای گەورە مندالی پێ دەبەخشی بەڵام دەفەرمی خوایە کاتێک کەوا منداڵ کەتە ناو ڕوحمی خێزانەکەم خوایە نیشانەیەکم نیشان بدەی تاوەکو دڵم موتمەئین بی خوای گەورە دەفەرمی نیشانەکەی ئەوەیە هەر کاتێک منداڵ کەوتە ڕوحمی خێزانەکەت الا تکلم الناس ثلاثة ایام الا رمزا ناتوانێ قسە بکەی لەگەڵ خەڵکی سێ ڕۆژان زمانیشی تەواوە سبحان اللە سێ ڕۆژان ناتوانێ قسە بکەی مەگەر بە ئیشاڕەت نەبی بەڵام لەو حاڵەتەش کەوا زمانی ناگەڕێ واذکر ربک کثیرا وسبح بالعشی والابکار سبحان اللە ئێ خۆ کە زمانی ناگەڕێ معنای وایە با ڕوخسەت بی زکریش نەکا وانیە ئەوجا لەو حاڵتەش دەفەرمی واذکر ربک کثیرا زۆر یادی خوای گەورە بکە سبحانه وتعالی وسبح بالعشی والابکار بەس بەینان بە ئێواران تەسبیحاتی خوای گەورە بکە. وە هەروەها وەکو هەر محمدی کوڕی کەعبی قوڕدی دەی، ولو رخص لأحد فی ترک الذکر، ئەگەر ڕوخسەت بدرابا کەسێک کەوا زیکر نەکاتن، لرخص للذین یقاتلون فی سبیل اللە، ئاخر ئیشێکی زۆر پیرۆزە دەکەن ئەوانەی کەوا لە پێناوی خوای گەورە جەنگ و جیهاد دەکەن وانیە؟ دەبا ڕوخسەتیان بدرێ ئەوان زۆر مەشغولن. بەڵام لە کاتی قیتالیش خوای گەورە پێیان دەفەرمی، یا ایها الذین آمنوا اذا لقیتم فئة فاثبتوا واذکروا اللە کثیرا لعلکم تفلحون ئەگەر ڕووبەڕووی فیئەیەک بوون، ڕووبەڕووی کۆمەڵێک بوون لە ئەهلی کوفر، ئەوە خۆڕاگر بن، واذکروا اللە کثیرا زۆر یادی خوای گەورە بکەن، بەڵکو ببیتە مایەی ئەوەی کەوا سەرکەوتوو سەرفراز بن. ذی النون ڕەحمەتی خوای لێ بێت دەڵێتن، ویحک من ذکر اللە علی حقیقە ذکره نسی فی جنب اللە کل شیء، دەڵێ بزانە کە هەر کەسێک بە تەواوەتی بە حەقیقەتی خۆی زیکری خوای گەورە بکا، ئاخر بە خۆی زیکری خوای گەورە سبحانە وتعالی وەکو مەعلومە کە زیاتر ان شاء اللە لەوانەی داهاتووش ڕۆن دەکات ڕۆن دەکەینەوە بە ئیزنی خوای گەورە زیکر کردن بە زمان زیکر کردن بە فکر و بە قەلب وانە دیارە هۆردووکی واریدە، هەیە بەس زکری خوای گەورە دەکات بە فکر کردنەوە، هەشە بەس بە زمان خەیاڵیشی لەسەر نییە، بەڵام باشترین شێوازەکانی زکر کردنەوە چییە؟ بە دڵ بی لەگەڵ زمانیش، بە دڵ و بە زمان، کەواتە دڵ و زمان پێکەوە پەیوەست بن لە زیکر کردنی خوای گەورە. ئەوجا دەینن چی دەڵێ؟ هەر کەسێک من ذکر اللە علی حقە ذکره بە حەقەت زکری خوای گەورە بکاتن نسی فی جنب اللە کل شیء لەو لەو حاڵەتەی لە پێناوی خوای گەورە هەموو شتێک لەبیر دەکا هەموو شتێک لەبیر دەکا باشە هەموو شتێک لەبیر بکات کو دنیای بەڕێوە دەچێ ئەو کەسە ومن نسي في جنب الله كل شيء حفظ الله عليه كل شيء سبحان الله هەر کەسێک لە پێناوی خوای گەورە هەموو شتێک لەبیر بکا خوای گەورە هەموو شتێکی لۆ دەپارێزی بەعەکسەوە وكان له عوضا من كل شيء دەبیتە عوض دەبیتە تەعویزێک لە بۆ هەموو شتێک سبحان اللە یعنی بە عەکسی ئەو شتەیە یعنی کەسێک لەوانەیە بە خەیاڵی دابێ ئەگەر زۆر زکری خوای گەورە بکەم تەئسیر لە ئیشم دەکا لە مەسڵەحەتی دنیام دەکا لە ماڵ و منداڵم نا بە عەکسەوە واللهی دەتەوێ ماڵ و منداڵ و مەسالحی دنیات پارێزراوی زۆر زکری خوای گەورە بکە خوای گەورە هەموو دەبۆ تەعویز دەکاتەوە. ئیتر لە خوای گەورە دەپاڕێین لەو کەسانە بین کەوا خوای گەورە تەوفیقمان کا لە بۆ زکری خۆی بەو شێوەی کە ببیتە مایەی ڕەزامەندی ئەو سبحانە وتعالی وە هەروەها ببیتە مایەی ئاوەدان کردنەوەی دونیا و قیامەتمان سبحان ربک رب العزة عما یصفون وسلام علی المرسلین والحمد.